لەو چەند ڕۆژی ڕابردوودا خۆتان زانیتان چەند ڕووداوێکی کوشتن ڕوویدا بوو، بەڵام هێزەکانی بەڕێبەرایەتی پۆلیسی پارێزگای هەولێر توانیان یعنی 11 تۆمەتبار دەستگیر بکەن لەو تاوانانە کوشتن و بکەرانی سەرەکی تاوانی کوشتنەکانیش بوون و دامانە دادگا و توانیمان بیاندەینە دادگا و یاسای خۆی بگیرێتەوە. تۆمەتبارێکیان بە ناوی ها سات ئەلیف دەستگیر کرد و لە کاتی دەستگیرکردنی ڕوبەڕووی هێزەکانی پۆلیسی هەولێر بووە بە نارنجۆکی دەست ڕوومانە و دەستگیر کراوە کە فەرمانی دەستگیرکردنی هەبوو بە پێی مادەی 495 لە یاسای سزادان و لە کاتی دەستگیرکردنی دەست بەسەر نارنجۆک و چەکی کلاشکۆف و هەروەها بڕێک مادەی بێهێشتبەردا گیرا. خۆی ئەو ڕووداوانە کوشتنانەی کە ئێستا ئەوکە دیار دەکرێت هەر هەمووی کێشەی خێزانی بووە یان کێشەی کۆمەڵایەتی بوو. بەڵێ، ئەو ڕووداوای شارۆچکە شەقڵاوەکە دوێنێ شەو ڕوویدا بوو کە دیارە کێشەیەک بوو لە نێوان دوو خێزاندا و هێزەکانی بەڕێبەرایەتی پۆلیسی پارێزگای هەولێر گەیشتنە شوێنی مەبەست و توانییان 5 کەس لە هەردوودا دەستگیر بکەن و بیاندەنە دادگا بەپێی مادەی 413 کێشەکە خێزانی بوو لە نێوانیاندا.